چون گازندەکەی مەلا بەختیار جوانتر دەبوو. نووسینی ئاسۆ حاجی، یەکێک لە سیاسیە باش و عەقڵمەندەکانی یەکێتی و کوردستان کاک مەلا بەختیارە. من ڕێزی زۆری لێدەگرم و قسەکانی هەژماریان لەسەر دەکەم. بەڵام ئەویش وەک هەر یەکێک لە ئێمە هەندێک جار لە دەربڕینی بۆچوونی یان دیاریکردنی ڕەهەندەکانی پرسێک یان ئاریشەیەک کورد دەهێنێ. ئەوەش ئاسایی وەک دەڵێن مرۆڤ شیری خاوی خواردووە هەڵە دەکات. مەلا بەختیار وەک چەند کەسێکی دیکە گازندەی ئەوەی لە مەسرور بارزانی سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان کرد کە دەبوایە جێگرەکەی قوبات جەلال تاڵەبانی کە لە حیزبەکەی مەلا بەختیارە لەگەڵ خۆی برد بە کۆنفرانسی یاسایشی میونشن لە ئەڵمانیا. ئەمن لەوایەن تەواو هاوڕای مەلا بەختیارم و زیاتریش گلەیەکە درێژ دەکەمەوە دەڵێم دەبوایە لە دوو سەردانەکەی پێشووتری مەسرور بارزانی بۆ ئیمارات و قەتەر قوبات تاڵەبانی هاوڕێی بووایە. بەڵام منیش و کاک مەلا بەختیاریش ناکرێ گازندەکە و پرسیارەکەمان پێچەوانە بکەینەوە و بپرسین بۆ قوبات تاڵەبانی لەو دیدارانە غایبە. حکوومەتی هەرێم کە پێکاتەیەکی هاوبەشی نێوان سێ لایەنە پارتی یەکێتی و گۆڕان لە کارنامەی کابینەی نوێم و ستراتیژیەتەکەی بەرهەمی ڕەزامەندی هەر سێ لایەنە کە ئەوەش بەرپرسیارەتێکی ئەخلاقی و نەتەوەی و نیشتیمانی دەخاتە سەر هەر سێ لایەن کە پێویست دەکات وەک چۆن لە وەرگرتنی ماف هاوبەشن ئاوهاش لە ڕاپەڕاندنی ئەرک هاوبەش بن. بەڵام یەکێتی و گۆڕان تەنها خۆیان بە هاوبەشی ماف و دەستکەوت و ئیمتیازات دادەنێن و لە بەرامبەر ئەرکیشدا پاشەکشێ دەکەن. بۆ کاک مەلا بەختیار و منیش جوانتر و باشترە کە گلەی و سەرنج و تێبینیەکانمان بە گوێرەی بایەخ و کاریگەریان لەسەر ژیان و گوزەرانی خەڵک پۆلێن و ڕیزبەند بکەین کە لە دۆخی ئێستاماندا بردنی کاک قوبات بۆ سەفەریاننا هیچ لە کێشەی خەڵک کەم و زیاد ناکا، چونکە خەمی لە پێشینەی خەڵک هەبوونی موچە و دوانەکەوتنێتی، هەروەها دوورخستنەوەی قوارەی دەستوری کوردستان و ئایندەی خەڵکەکەیەتی لە مەترسی عەقڵیەتی شۆڤێنی بەغدا. بۆیە دەبوایە مەلا بەختیار زیاتر جەخت لەسەر دەست بەسەرداگرتنی داهاتی ناوخۆ و دەروازە سنووریەکانی سلێمانیە لەلایەن حیزبەکەی خۆیەوە کە قوبات تاڵەبانی لە ناو حکوومەت نوێنەرایەتیان دەکات و ئەرکی ئەوە مشوری ئەو بە تاڵانبردنی داهاتی گشتیە بخوات کە کۆتایی هەموو مانگێک دەبێتە موچە و دەچێتە گیرفانی خەڵک. دەبوایە مەلا بەختیار ڕەخنە لە حیزبەکەی بگرێ کە لە بەغدا هێشتا لە هەڕاجکردنی مافە نەتەوەی و نیشتیمانیەکان ماندوو نەبووە بۆ دڵڕاگرتنی داگیرکەران هەموو شتێک دەکات. من و قسانەم نەوەڵامدانەوەی کاک مەلا بەختیارە و ناخوانە خواستە بۆ کەمکردنەوەی لە شان و شکۆی کاک قوبات، تەنها سەرنج ڕاکێشانی کاک مەلا بەختیار و هەموو ئەو کەسانەیە کە ئەو پرسیاریان لەلا گرنگە بۆ سەر ئەسڵی بابەتەکە کە بە کورتی و بە کوردی ئەوەیە یان دەبێ لە ماف و ئەرکدا هاوبەش بن یان لە هیچیان.